جێی دڵخۆشیە کە ئەمڕۆ لێرەین بۆ کردنەوەی بەشێک لەو ڕێگەیە کە بە شێوەیەکی سەردەمیانە و ڕێکوپێک دروست کراوە و خراوەتە خزمەتی هەموو هاوڵاتیان. بێگومان خەڵکی ئەم دەڤەرە شایانی خزمەتێکی یەکجار زیاتر لەوەن، ئەوەی لە دەستی حکوومەتیش بێ بە پێی ئیمکانیات لە خزمەتتان دەبین و پەرە بەو گەشەسەندن و پێشخستنی وڵاتەکەمان دەدەین. ئێرە شوێنێکی گرنگە چونکە دەروازەیەکیشە لەگەڵ وڵاتی دراوسێی ئێمە کۆماری ئیسلامی ئێران کە پێویستە بۆ ئێمە گرنگی بەو پەیوەندیانە بدەین و ئاسانکاریش بۆ هاتوچۆی هاوڵاتیان بکەین و لە ڕووی بازرگانیشەوە بۆ ئێمە گرنگە کە پەرە بە بازرگانی لەگەڵ وڵاتانی دراوسێ بدەین. هیوادارم ئەم ڕێگەیە و هەموو کارە خزمەتگوزارییەکانی حکوومەتی هەرێمی کوردستان جارێکی تر بکەونەوە خزمەتی هاوڵاتیان و بژێوی ژیانی خەڵکی کوردستان و سەلامەتی و سەربەرزی ئێوە ئەرکە بۆ ئێمە و ئاواتی ئێمەیە. هیوادارم هەر پیرۆز بێت لێتان، کوردستان ڕۆژ بە ڕۆژ سەرکەوتووتر بێت، گەشەی زیاتر بەخۆوە ببینێت، ئێوە هەر ساخ و سەلامەت بن، وڵاتمان هەر ئاوەدان بێت. زۆر زۆر سپاس.